فينراني عزيز وكاتتان باش لدرجة گفتوگو كان من دا سبارت بپرسي كور لروشالاتي كردستان امزاريان ميوانداري باريس كاك زمالي پور كريم سروكي بزوت نوي سر بخوي خوازاني كردستان دكم كاك زمال زور زور بخير بي بوم گفتوگو يا سلاو رزم هيا زور سپاس بو بانکشتکت و سلام بو بینرانی خوشویست هيا و دست خوشی لجناب دکم بو رخصنی او و تویجو گفتگویا كاك زمال يقول لما وي رابردو دا حزبي كي سياسي تام بروشلاتي كردستان راه جاند وبناي بزوت نوي سر بخوي خوازاني كردستان كمل دريجي گفتگو كانم ده هر به بزوت نوي نوي دينم ايو بيشتر لناو حزبي سياسي دا لناو حزبي ديموكراتي كردستان ايران ولناو حزبي ديموكراتي كردستان اش ده خبات تان كردوا ضرورتي پيكناني حزبي كي سر بخوي خواز بو روشلاتي كردستان لتي داده بينا دیاره من شانازی به وده کم که ماوی کی زور اندامی هر دو بلایانی حزبی دموکرات بوم چه لسردمی یک گرتوی ده و چه دوای دابرانو لیک جیابونوی دو بلایانی حزبی دموکرات هولو هنگاوی من با پرسی سر بخویی با ولویش لنیو کادرو پیش مرگا لنیو اندامانی غی بریش زور جار باسی دیاری کردنی مافی چارنوز باسی پرسی سر بخویی لگل اوان هاتو تگوره و تناند دو سال لمو بر کاتگ من گرام و بشاخ لنیو کادرو پیش مرگ کن لشاخ دا زیادر باسم لوا کر که ایم دروشمی حزبی دموکرات دبه کاری لسر بکیم بو اوی که بچه بو لای سر بخوی خواز بلان بداخه و سرکوتون نبوم نمتوانی او آمان جب بپیکم و بداخوا اوان و حزب دموکراتی کردستانی ایران لبر را گرتنی دلی هندگ لایران کان او جوری که پیویست بو حل سکوتیان لگل من نکر بتایبتی لو کاتا دا که ایران کان دوای اوی که من چنو تویجه کم کرد لسر اوی که ایران ولاتی که جعلی و قرار دادیا و نتوکانی دیکن که خاونی او خاکن و ایران دبه دابش بکره بسر چوار پنج نتوی دیکه دا که غیر فارسن او بو به هوی اوی که هندگ لاینی ایرانی هلویست بگرن لبرانبر حزبی دموکرات دا حزبی دموکراتیش بداخه و لجیاتی اوی که دفاع ل اندامکی خوی بکه بداخه و کتیان یاد به داوی لبردن لیرانی کام بکی یا اوی که استعفا بده که من ناچار بوم لعنی دوام هم حال شد و اگر هزی کی سر بخوی خوازی جدی ل خباتی گلی کرد ل روشلات ده حضوری هبایا بونی هبایا و دلمیایی و ایم بزوت نوام رانه دگیان ایم بزوت نوام بوی راگیان کبلین او بزوت نوایی که وقت چتریک بتوانی همو سر بخوی خوازان لجیر او چتره ده کوب کاتو و همو من بیکوا که مادام خاون یک آمانجین خاون یک بیرو فکرین بیکوا بتوانین او آمانجا برین پیشوا بوی آمانج لده مزرانی بزوت نوا او بو کسر بخوی خوازان لدوری یک چتر کوب بنوا و بیکوا او ارکب ببین پیشوا بله باستان لحندگ لعینی سیاسی روشلاتی کردستان کرد که حلگری دوشمی بیرو باوری سر بخوی خوازین باسی هوشتان کرد که به زدی لمیدان نین دکریم بابا تشریف کنه و بو نمونه مثلا ایم چند حزب سیاسی من پارتی آزادی کردستان پارتی سربخوی کردستان پارتی سربخوی کردستان و پارتی سربستی کردستان معلوم چون به زدی ل پروسه سیاسی روشلاتی کردستان ل وجدان نین ما بستان لو بابا تا چیه دیار من سرتا با باسیگ ل حزب تواویت خوازکان کوانی بنای فدرال خواز ناوان هات و باسیگ لوام کم اوان راست تارادیگ در توانم بلم لخبات که انده جدی بلام دسکوت پاشی 70 سال دسکوت که ان آیا بو گلی کرد او بو که لمقابل او همو تیه چوی که دراو بگمان ولا مکن نایا و حزب سر بخوی خوازه کانیش من بداخوا دسکوتی که او تویم لوانیج نبینی و تناند بو رون کردنوی کوملگای کردستان حزبی سربخوی خواز من هی نزیکی 30 سالی تمنه 30 سال خبات دکه
بەڵام ئێستاش لە ڕۆژهەڵاتی کوردستان نەناسراوە. کەواتە فعالیت و چالاکی بەو شێوەی کە پێویستە نەبووە و تەنانە نەیتوانیوە لەگەڵ وڵاتانی جۆر بە جۆر واردی ئەوە بێکە لۆبیگەری بکە. پرسی کورد لانی کەم بە وڵاتانی جۆر بە جۆر بناسێنێ، دۆست و هاوپەیمان بۆ پرسی کورد پەیدا بکە، بەڵام بەداخەوە نەبووە. ئەوەی کە هەژبووە تا ڕادەیەک بەداخەوە گرێدراوی پارچەکانی دیکە بۆ تا ڕادەیەک، و زۆر جار ئەو کارێک کە کردوویەتی زیاتر خزمەت دیارە هەموو کوردستان یەک پارچەیە. بەڵام لە هەلومەرجی ئەوڕۆدا تۆ مادام وەک حیزبێکی ڕۆژهەڵاتی خۆت پێناسە دەکەی، دەبێ خەبات و قوربانیەکەشت زیاتر لە پێناو ڕۆژهەڵات دابێ، نەک پارچەیەکی تر وەک ئەوەی بۆ وێنە پەکەکە بە ناوی پێژاکەوە دەیکە، کە زۆر جار هەمان پێژاک لە سووریە حزووری هەیە. و لاوانی کورد، خوێنی لاوانی کوردی ڕۆژهەڵات لە ڕاستیدا خەریکە تەرخان دەکرێت بۆ یەکێک لە پارچەکانی دیکە کە وەکی باسم کرد ڕۆژهەڵات بۆ خۆی لە هەمووانی زیاتر پێویستە. بەڵام حیزبە سەربەخۆی خوازەکانی کە پێشوو بەداخەوە نەیانتوانیوە ئەو جوورەی کە پێویستە بێنە ناو مەیدانەکە و تەنانەت ڕوونکردنەوە بدەن بە خەڵکی کوردستان. خەڵک وای لێبێ کە خەڵکی کورد وای لێبێ بێز لە ئێرانی بوون بکاتەوە. تا ئێستا ئێمە نەمانتوانیوە ئەو ئەرکە بە باشی بەرینە پێشێ وەک حیزبە سەربەخۆی خوازەکان. بۆیە ئێمە بە پێویستمان زانی بزوتنەوەیەکی نوێ، بەبیر و بۆچوونێکی نوێ، و بەڕاستی ئەوەی ئەوان کردوویانە ئێمە نەیکەین سەرکەوتوو دەبین. ئێمە قەناعەتمان وایە ئەوەی ئەوان تا ئێستا کردوویانە وەڵامی نەداوەتەوە، ئێمە ئەگەر ئەو کارانەی ئەوان نەکەین بێگومان سەرکەوتوو دەبین. بەڵێ، باس لە حیزبەکانی دیکەی ڕۆژهەڵاتی کوردستان کردووە بە تەواویەتخواز بە ئەوانەی کە باوەڕیان بە پاراستنی یەکپارچەیی خاکی ئێران هەیە، دیموکراتەکان و کۆمەڵەکان، چونکە لە ئێستادا ئێمە دوو حیزبی دیموکرات و سێ کۆمەڵەمان هەیە، ئەوان باوەڕێن بە دامەزراندنی بەتایبەتی حیزبی دیموکراتەکاندا بە دامەزراندنی کۆمارێکی دیموکراتیکی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان لە چوارچێوەی ئێرانێکی فدرالدا هەیە. ئەمە شیکردنەوەی ئەوە بۆ بابەتە چۆنە؟ ئایا دەکرێت کۆمارێکی دیموکراتیکی کورد لە چوارچێوەی ئێرانێکی فدرالدا کە تا هێشتاوەدی نەهاتووە سەرهەڵبدات و دروست بێت؟ بەداخەوەوان لە هەندێک لە تەحلیلەکانیاندا تەنانەت دەیانەوێت کۆماری کوردستان بە مەرکەزیەتی مەهاباتیش تەنانەت بەرنەژێر پرسیار کە بڵێن ئەوە ویستویەتی لە چوارچێوەی ئێراندا بمێنێتەوە. بۆیە دروشمی ئەوە دەدەن کە دروستکردنی کۆمارێکی دیموکرات لە ناو حکوومەتێکی دیکەدا تا ئێستا سابقەی نەبوو بەو شێوەیە تۆ کۆمارێک داب مەزرێنی لە نێو کۆمارێکی دیکەدا، بە وێنە لە نێو کۆماری ئیسلامیدا تۆ بێنی کۆماری کوردستان داب مەزرێنی، بێ ئەوەی کە باس لەوە بکەی کە من دەبێ جیا بمەوە. تۆ باس لە سیستمێکی فدراڵی دەکەی کەواتە مانەوەت لە چوارچێوەی ئەو ئێرانەدا، و تۆ قبوڵتە کە ئێرانی و لە چوارچێوەی ئەو ئێرانەدا دەمێنیەوە، و دەبێ لە تەنیشت ئاڵایەک کە ئاڵای کوردستان بێ تۆ هەوکات ئاڵای ئێرانیش هەڵدی، مادام باوەڕت بە مەسەلەی فدراڵی هەیە. بۆیە ئەوەی کە باز لە کۆمارێکی دیموکراتی فدرال دەکەن نازانم، لە هیچ قامووسێکدا من قامووسێکی سیاسیدا ئەوەم نەبینیوە کە دەوڵەتێک لە نێو دەوڵەتێکی دیکەدا بمەزرێ. جیا لە واتیکان، واتیکان بەڵێ لە ئیتالیا دەوڵەتێک لە دەوڵەتێکدا، بەڵام دۆخی ئەوەی کە ناوی ئێرانە ئێستا، ئەوەی کە ناوی ڕۆژهەڵاتی ناوەڕاستە، زۆر جیاوازە لەگەڵ وڵاتانی ئەوروپایی یا ئیتالیا و ئەو جوورە شوێنانە. ئێمە نابێ ئەوانە مقایسە بکەین بە یەکەوە، بڵێم بەڵێ چونکە فدراڵی لە ئاڵمان جواب دەداتەوە، لە سویس جواب دەداتەوە، لە ڕۆژهەڵاتیش جواب دەداتەوە. لە حاڵێکدا لە ئاڵمان ئەگەر دروست بوو، لە نێو یەک نەتەوەیەدا دروست بوو. هەموو ئاڵمانین سیستمێکی فدراڵیان داناوە بۆ خۆیان. ئێمەش ئەگەر دەوڵەتی کوردستانمان دامەزران، بەڵێ هەورامان ببێتە هەرێمی هەورامان، هەرێمێکی فدراڵی بێ، بە لورستان و بەختیارەکان و کرماشان ببنە هەرێمێکی فدراڵی، بەڵام لە ژێر نەزەری دەوڵەتی کوردستاندا. و ئێمە ئەوە سیاسەتمانە، ئەوە بەرنامەمانە، ئەوە پرۆژەمانە بۆ داهات، و نەک ئەوەی بڵین ئێمە نا لە چوارچێوەی ئێراندا دەمێنینەوە بەڵام حکوومەتێکی دیموکرات یا حکوومەتێکی کۆماریدا دەمەزرێنین، کەوە بە باوەڕم تەنیا بەلاڕێدابردنی بیرڕای گشتی خەڵکی کوردستانە، هەڵفریواندنی خەڵکی کوردستانە،
و بە فیرۆدانی خەبات و شۆڕشی خەڵکی کوردە. ئێوە پێتانوان نییە کە ئەم دووبەرەیە ئەم دوو جەمسەرێک ئێستا لە ڕۆژهەڵاتی کوردستان دروست بۆ جەمسەرێک فدراڵیست خوازە و حیزبانە و جەمسەرێک کە سەربەخۆی خوازن. ڕەنگە خواستی زۆرینەی خەڵک وەکو خەڵک لە ئەنگری سەربەخۆی بنەگە قەرار بێ ڕفراندۆمێک بکرێ، بەڵام لە داهاتوودا ئەم دوو جەمسەرە شەڕ و ئاڵۆزی لە نێوان دۆ دروست نابێ یان کۆمەڵگە بەسەر دوو ڕەوت دابەش ناکات لە پرۆسەی سیاسی داهاتوودا. هەر وەکی جناب داماژێت پێدا خەڵکی ڕۆژهەڵات نیشانیاندا بەتایبەتی لە ڕێفراندۆمەکەی باشووری کوردستان کە بەڕێوە چوو، خەڵک لە ڕۆژهەڵات نیشانی دا کە چی دەوێت بۆ پێویستی بە ڕێفراندۆمی دیکە نییە بە باوەڕی من. یعنی تۆ لە چۆن ڕێفراندۆم دەکەی؟ تۆ هەندێک لایەن باز لەوە دەکەن باشە ئێمە با ڕێفراندۆم بکەین بزانین خەڵک چیان دەوێت. باشە تۆ پاشە 70 ساڵ نەتزانیوە میلەتەکەت چی دەوێت، نەتزانیوە خەڵکەکەت چی دەوێت. بێگومان باش دەزانن کە خەڵکەکە چیان دەوێت، میلەتەکە چیان دەوێت، و خەڵکی ڕۆژهەڵات بە زۆرینەی زۆریەوە سەربەخۆی خوازە و باس لە سەربەخۆی دەکا. و ئەوانەی کە ئێستا باز لە مانەوە لە چوارچێوەی ئێراندا دەکەن و وەک مەرزبانانی غەیور ئامادەن دیفاع بکەن لە پاراستنی سنوورەکانی ئێران، بەڕاستی بە باوەڕی من ئەگەر بگەڕێنەوە ڕۆژهەڵات لەگەڵ ئەو شەپۆلە ئاودەیاندا و نامێنن. ڕاستە مێژوویان هەیە، خاوەن ڕیشەی مێژووین لە کۆمەڵگای کوردستاندا لە ڕۆژهەڵات، بەڵام خەڵکی کوردستان خەڵکی 40 ساڵ و 50 ساڵ لەوە پێش نییە کە پێشمەرگە دەهات وەی دەزانی خودمختاری یعنی ئیستقلال بۆ کوردستان شەهید دەبوو لەو ڕێگایەدا. ئێستا خەڵک دەزانێ مانەوە لە چوارچێوەی ئێراندا هەمان بەڵامان بەسەر دێنێ کە ئەوڕۆ عێراق بەسەر هەرێمی باشووری کوردستانی هێناوە. وەک خراپتریش کە ئێمە دژمنی فارس باش دەناسین، هەر ئەو پێشەوای کە وێنەکەی لە پشتەری جنابتر لە وەسیەتنامەکەیدا دەڵێ باوەڕ بە دژمنی عەجەم مەکەن. ئەگەر هەنجوون و بداتەیە دەستی بە هەنجوون و بداتێ دڵنیابن ژەهری تێکەڵ کردو. باشە چۆنە ئەوڕۆ حیزبی دیموکرات و لایەنە تەواویەتخواز و فدراڵ خوازەکان باوەڕیان بە ئەوە هێناوە کە تەنانەت لەگەڵ ئەو ڕژیمە دابنیشن و تووێش بکەن، لەگەڵ ئەو ڕژیمە پێک بێن؟ باشە جیاوازی ڕژیمی کۆماری ئیسلامی ئێستا لەگەڵ ڕژیمی پاشایەتی کۆن یا لەگەڵ مجاهیدینی خەڵق و کوڕەکەشە چییە؟ ئایا هەموویان یەک بیر و باوەڕیان نییە؟ هەموویان ئامادە نین لە یەک بەرەدابن کاتێک باز لە ئەوە دەکرێت کە کورد دەبێت سەربەخۆ بێ؟ هەموویان دەست نادەنە دەستی یەک بۆ جیاوازی کورد؟ بەڵام ئەوان باز لەوە دەکەن کە دەیانەوێت لە پرۆسەی سیاسی داهاتوودا کار بۆ ئێرانێکی فدرال بکەن. ئەگینا هەموو حیزبەکان وەکو دوژمن سەیری کۆماری ئیسلامی دەکەن. پرسیاری من ئەوەیە کە لەوەها فەزایەکدا کە ناڕوونەوە دیار نییە لە داهاتووی ئێراندا چ جۆرە سیستمێک دێتە سەر کار، چونکە ئێستا کار بۆەوە دەکرێت سیستمێکی پادشاهی بگەڕێتەوە سەر لە نوێ، کار بۆەوە دەکرێت مجاهیدینەکان دەست حزبی باڵات دەست بن. ئەوە تەنیا بە بڵێن کوردەکان و هەندێک لە نەتەوەکانی دیکەن جگە لە فارس کە داوای ئێرانێکی فدرال دەکەن، ئەگەر لەسەر و لایەنش بتانەوێ قسە بکەن. دیارە فارس داوای ئێرانێکی فدرال ناکە، ئەوە هەرچەند لە ڕاستیدا دەبوو فارسەکان بێنە پێشێ، مەرکەزگەراکان بێنە پێشێ باز لە سیستمی فدرالی بکەن، کورد دەبێ کەمترین ویستی سەربەخۆی بێ بە تایبەتی و حیزبانێکی خۆیان پێ نەتەوەیە کە حیزبی دموکرات بە پێی مێژۆکەی حیزبێکی نەتەوەیە. دەبوو حیزبی دموکرات باز لە پرسی سەربەخۆی بکە و ئێرانیەکان بن کە بڵێن حیزبی دموکرات گەلی کورد، نەتەوەی عەرەب، نەتەوەی بەلوچیا، تورکی ئازەری، وەرن ئێمە ئامادەین سیستمێکی فدراڵیتان پێڕەوا ببینین بتان دەینێ، بەڵام ئێرانی عزیزمان لێ تەجزیە مەکەن. نەک ئەوەی تۆ وەک حیزبێکی نەتەوەی بی بۆ خۆت بڵێ ئێمە فدراڵیمان بێ. ئەوە کێشەی ئێمەیە کە ئێمە دیارە لە مێژوودا هەمیشە زانیومانەکە چمان ناوێ، بەڵام نەمانزانیوە کە چمان دەوێ. دەڵێن باشە با کۆماری ئیسلامی بڕوە، دواتر ئێمە بەرنامەی خۆمان مەطرح دەکەین و کاری بۆ دەکەین، وەک ئەوەی کە لە سەردەمی شادا ڕوویدا. باشە خومەینی کاتێک هات ئامادە بوو توێژ لەگەڵ گەلی کورد بکە و گەلی کورد لە سەردەمی شادا چاوسێندرا بوو و مافەکانی لێزەوت کرابوو. گەلی کورد سەرەڕای ئەوەی کە لە مێژوودا دەیان
باسو بابتی لو شیوه هبو دیسان کان فریوی خوارد شو سرمیزی و تویج لگل کمر اسلامی ایران و لگل خمینی و به محض اوی خمینی قدرتی گرتوا فتوای جهاد کی بدجی گلی کرد در کرد ولا دا هاتوش دا همان شد دوباره دی بتوا اگر سیستمی پادشاهی به و پادشاهکان زورش خطرناکتر چکوان زوری هم باور بتواویتی ارزی او جغرافیا جعلی که دروس کرا و بناوی ایران و هیا تگرین و سر و بابتا اول را بردو دن لناو هر دو لاینی حزب دموکراتی کردستان و کو اندام و کو تلاکی کی سیاسی کارتان کردو او کاته یو هلگری بیرو باوری سر بخوی نبون که لناو بابلین پارتی کی سیاسی که داوای فدرالی بو ایران دکاتو لبدا کاری سیاسی تان دکرد چون لو سردمی دا یو لگل پارتی کی فدرالیزم خواست کارتان کردو برام لیسا دا هاتون تسر باوری یوی که حزبی کی سر بخوی برو شلاتی کردستان را بگیرن پیدوه برنامه 1400 سال پیش و او رو بکلک ده بویا انسان روش بروش اگر قرار به خوی ابدیت نکاته و خوی بروش نکاته و خوی نوی نکاته و ما به توشی لناوچونو دارمان ده بی بویا اگر من سردمان یک باور ما بو کبله ایمه لسیستمی که فدرالیش داده توانین دواتر کار بو سر بخویی بکن استاش بیم خراب نیه که حزب دموکرات یا کومالا بتوانن سیستم اکی فدرال ور بگرن که بدوری دزانم با اقلیتی که فارس و ایرانی کن هیانه بدوری دزانم که وحاشتی روا ببینن بلام استاش بیم خراب نیه اگر اوان بتوانن سیستم اکی فدرال بچسبینن و ایمه سر بخویی خواست لو سیستم فدرالش ده هر خبات کن بود سنانی سربخوی و رنگ میدانکش اولاتر بین بلام لسیستمی که فدرال دا لبتای بتی لفرمی سیاسی ایران دا کار کردن با حزبی که سربخوی خواز رنگ قدغه بی رنگ یک اگل مرزکانی دا هاتو و یک هیس حزبی که سربخوی خواز نبی لناوتکانی کردستان و آذربایجان و آن دروز بی ایورا تنسیلو بارو دیار اگر سیستمی که فدرال به هرچند تعریفی او سیستم فدرالی که احزابی کردستانی داوای دکن تا استاد نادیار نارونه نزانی به پی جغرافیایا به پی نتویا دلو سیستمی که فدرال آیا به پی استانا هر او استانانی که رژیم دا بشی کردو برو شیویا آیا تو او فدرالی دا تیو برو شیوی یا بشیوی نتویی یعنی ملی جغرافیایا تا استاد او رونه کراوتو بلام لسیستمی فدرال دا اگر تو دا صلاتی فدرالی که بی وک اوی که استا تاراده اگل باشوری کردستان هیا زور طبیعی احزابی سر بخوی خواست فعالیت یعنی هیا و لسیستمی که فدرالیش دا و حکومتی ناوندی و اتا عراق دجایتی او ناکا و تناند ایزن دادا که رفراندومیش برای وقتی بلام دواتر دبینین چون حل سوکا و دکا لگل بوی ایما دلین پیش اوی که بچین ناو سیستمی که فدرال و احزابی کرد بینن کار بو او مسئله بکن که پرسی سربخوری بین نگوره تناند لولاتانیش باشتر جواب داداتو اوان کارت یک باز لسیستمی فدرالی دکن بو اینا تو لفرانسا برو لگل فرانسا و کن مطرحی که کبلا یه سیستمی که فدرالی من دیو دل زور باشه مشکل کتن لگل ایرانی کن برون حل کن بلام کارت یک بازی سربخوری کرد وللای اوان باز لوکر کمن دموی او خاکم که داجیر کراوا وری بگرموا او دم چشکت چشکی که نوخوی نیا ربطی به ایرانکان نیا و دنیای درویا و بپیلو بیگرکانی توی که دنیای درویا حلویست دگری و برگار دادا ویا شتکه زور جیوازه او همو تیچوی بو فدرالی و خودمختاری گلی کرد داویتی اگه بنیوی اوی بو سر بخوی دابایا تاستا بزور انجام و زور احکام گیشته بو اما جه اکتن به باشوری کردستان کرد سیاسی کن و کسانی شرزه سیاست دارن او تنیا کرده کنن باز سیستمی فدرالی لعراق دکن که تا ایشتا عراق سیستمی که فدرالی نیه لراسی دا کوماری عراقا و تنیا کرده کنن که با کوماری فدرالی عراقی ناو دینن پیتا وای امشه و حکمرانی که استیل باشوری کردستان هیا لداهاتو لروشلاتی کردستان دروز بیه و تاران قبولی و ها حکمرانی بروشلاتی کردستان کرد بگومان ایرانی کن و ها سیستم اگر روا نبینن به نگب کرد به هیچ کامل نتاو کن و اوی که تنیا باشوری کردستان و کردکان باورن به فدرالی زو زو راسته ولی
ئەو جغرافیا جعلەیەکە ناوی ئێرانە لە وێش هەروایە و تەنیا کوردەکانن باوەڕێن بە فدراڵی هەر دەڵێن ئێمە فدراڵیمان دەوێت فدراڵیمان دەوێت لەنا کنجێ سەڵتەنە تەڵەبێک موجاهیدینێک شوڕای گوزارێک هات کوتی کوتی ئێمە باوەڕمان بە مەسەلەی فدراڵیە ئەگەر لە زەعف دابن بەڵێ ئەگەر کاتێک لە زەعف دابن باز لە هەموو مافەکانی چۆ دەکەن بەڵێ دەبێت کورد ئاوە مافی بدرێتێ مافی بدرێتێ بەڵام بە مەحزی ئەوەی قودرەتیان گرتەوە وەک بەنی سەدر پۆتینەکانیان ناکەنەوە تا مەسەلەی کوردستان کۆتایی پێنێنە وی ئێمە دەبێت لە ئێستا و خەتی خۆمان لە ئێران و ئێرانی شێتەکان جیا بکەینەوە وە کارێک بکەین کە ئێمە وەک کورد لە یەک ڕەدیف دابین لە یەک ڕیز دابین لە یەک سەف دابین و ئەوە لێکمان گرێ بداتەوە کوردبوون و کوردستانی بوونەکەمان وە دیارە کاریش بکەین بۆ مەسەلەی سەربەخۆیی چونکە ئەو ئەحزابە بۆ خۆیان باش دەزان نازانم ئایا کۆماری ئیسلامیان نەناسیوە و نازانم کە ئەو ڕژیمەی دوای کۆماری ئیسلامیش دێتە سەرکار هەر هەمان ئەقڵیەتە هەمان ئەقڵیەتی فارس و پانێرانیستیە ئایا نازانن کە ئاوە پیان وایە دەتوانن لە داهاتوودا سیستمێکی فدراڵی لە شێوەی ئاڵمان و وڵاتانی دیموکراتیان هەبێ ئێران بە حەیاتی دیموکراسی بەخۆیەوە نابینە بەو ئەقڵیەتەی فارسەیەتی ئەگەر لە باشترین حاڵەتدا دیموکراسیش بەخۆیەوە ببینێ باشە لە ئەوەی کە ناوی عێراقی لەسەردانراوە ئەو جوگرافیای ئێستا هەیە لەوێدا دوو نەتەوەی باڵادەست هەیە کورد و عەرەب و خۆشبەختانە عەرەبەکان دابەش بوون بەسەر شیعە و سوننیشدا و لەوێ لە فدراڵەکەدا بە شێوەیەکی تەوافوقی هاتوون دەڵێن بۆ وێنە سەرۆک وەزیران با بۆ شیعە بێ سەرۆک کۆمار بۆ کورد بێ سەرۆکی پارلمان بۆ سنیەکان بێ بە شێوەی تەوافوقی ڕێک کەوتوون باشە چون لە نێو حەوت هەشت نەتەوەدا لە ئێرانی داهاتوودا بە چ شێوەیەک ڕێک دەکەوی ئایا دیسان نابێ فارس و تورک بۆ تۆ تەسمیم بگرن بەپێی ئەو دیموکراسیەی کە ئەوڕۆ مەعموولە ئەوان زۆرینە نین و دیسانیش ئەوان خاوەن بڕیارەکە نابنەوە بەشەوە چۆن تو ئینتزارت هەیە کە ئەوان مافێک بە تۆ ڕەوا ببینن با بڵێن ئەو لایەنە سیاسییانەی ڕۆژهەڵاتی کوردستان دیموکراتەکان و کۆمەڵەکان کە ئێستێ لە چوارچێوەی ناوەندێکی هاوکاری پێکەوە کار دەکەن ناوەندی هاوکاری حیزبەکانی کوردستانی ئێران بیران لەوە نەکردوێتەوە کە ئەو مەترسیانە لە داهاتوو لەسەر کورت هەیە لەسەر بزوتنەوەی کورت هەیە بە باوەڕی من ئەوان رازین بە وەزعی مەوجود بۆیە زۆر فکر لەوە ناکەنەوە کە لە ئێرانی داهاتوودا چ ڕوودەدا و چ دەبێ رازین بە وەزعی کە ئێستا سەرۆکایەتی دەشتی کۆیە و زرجۆزیان هەبێ پێڕازین بە باوەڕی من بۆیە باس لەوە ناکەن کە لە ئێرانیدا و پێم وایە قەناعەتیشیان نیە کە ڕژیمی ئێران بڕوخێ و ڕژیمێکی دیکە بێتە سەرکار و ئەوان بگەڕێنەوە و بۆیە کەمتر کار لەسەر ئەو بابەتە دەکەن دەنا ئەگەر بێنن جوان لێکی بدەنەوە هەر ئەوەی هەرێمی باشووری کوردستان بکەنە دەرسێک بۆ خۆیان یەکومان دەزانن کە عێراق ڕۆژێک ببیانووی ئەوەی کە ئەوە پۆڵی نەوت نەنێردراوە ئەو بودجەیەی کە لە کوردستانە نەگەڕاوەتەوە بۆ مەرکەز بودجە دەبڕێ حقوق نادا موچە نادا هەر شێوەیەک پێی خۆش بێ ڕەفتار دەکا لەگەڵ هەرێمی باشووری کوردستان حزبە فدراڵی خوازەکان کۆمەڵ و دیموکراتەکان دەڵێن کە پرسی سەربەخۆیی لە ڕۆژهەڵاتی کوردستان پرسێکی گشتی نییە تەنیا چەند کەسێکن و دەیانهەوێ بانگەشەی سەربەخۆی بە ڕۆژهەڵاتی کوردستان بکەن و بەو جۆرە شەرباسی حزبە سەربەخۆی خوازەکانی ڕۆژهەڵاتی کوردستان دەکەن ئێوە ڕاتان چی ئایا پرسێکی گشتی نییە پرسی سەربەخۆی لە ڕۆژهەڵاتی کوردستان واتە ڕۆ نەچۆتە ناو کۆمەڵگە ئەوان ڕەنگە لە دیدی خۆیانەوە بڕوان چکە بۆ خۆیان باوەڕیان بەمانەوە لە چوارچێوەی ئێراندا هەیە پێیان وایە خەڵکی ڕۆژهەڵاتی هەموو وایە لە حاڵێکدا ئەوەنی ئێمە نمونەی زۆر ڕوون و ئاشکرامان هەیە کاتێک کە لە باشووری کوردستان ڕێفراندۆم بەڕێوە چوو خەڵک چی کرد بۆ پرسی سەربەخۆی دەی باشە ئەو خەڵکە سەربەخۆی خوازە بۆیە وا دەکا یانی تو چاو لێرکە ئەوان ئێستاش وا بۆی دەچن کە بەڵێ ئێمە ئێرانین هیچ کەس ناتوانێت لە ئێمە ئێرانی تر بێ فکرێک کە زیاتر لە 40 ساڵ 50 ساڵی بەسەردا تێپەڕیوە و هەر ئەوەی کە ئەوان نەیانتوانیوە خۆیان ئابدەیت کەنەوە و هەر لەسەر فکری 40 50 ساڵ لەوە پێش خەریکن دەست نەپێشێ مادام دیارە باوەڕیان بەوە نیە کە سبەینێ کوردستان ئازاد بێ
وسبين أو بلايك بسر باشور هاد للايان إراق و بس هر أواني جدي أقر باز لا سيستميكي فدرال كان باوري أنواع أهل دشتي كوي دمين نوا بويا هيتش هولكي بونا دنو هيتش هنگاوكي بونا هاوين و أوي كدلين خلق سر بخوي خوازن يو تعداد يكنو ديار بخوان بخوان و بیر دکنه و بخوان لآستی ایرانی چیتی دا براستی لکمی ندن و دان همه دلی ایرانی کانیان لینهشه پیان و سبین اوانی جوک بر همسالا دب نصر و کماری ایرانی کی فدرال یعنی اوان خون باو و دبینن که سبین بچن لکرسی لطاران دا بنیشن ایا مدور کوتنه ونی لی بیرو باوری د مزرندن کوماری کوردستان ک سردمان ک پیشوا قاضی محمد کاری بو کردو او کوماری کی دموکراتیکی ل روشلات کوردستان راګیاندو بابلین دو دموکرات چون د توانن ادعایو کن ک دریج په دریم زور ریبازن به ګومان به باوری من لادان ل ریبازی پیشوا و تنانت اگر اورو شهید نمر دکتور قاسم لوزی دوبه باور نکن پاشی سی چل سالی دی که دیسان هر باسی لسیستمی فدرالی کرده او خود مختاری او کاتی باسی دکر زور لو فدرالی که استا حزبکانی روشالات باسی دکن زور لسر تر خود مختاری و دکتر قاسملو لکتیبی کردستان و کردی دا لقصکانی دا همیشه باسی سر بخوی کردو بلام اوان دینن با انقصد ایران کانو اوان دینن به انقصد هندگ رستی دکتر قاسم لو زغ دکنه و که دلی ایم خو من لهمو کس پی ایرانی تره هیچ کس نتوانه لی ایم ایرانی تره یارم مبستی اوی که خاک خاکی اوه لویده مبستی اویه بلام هل لویده دکتر قاسم لو باز لویده که دلی اگر روژه کردکان بیان هوی ولاتی خو یک بگرنو بیان هوی ولاتی خو اندرست بکن او ده بشکرنی هیچ ولاتی اگ نیه بلکو یک گرت نوی ملت یک که بخوی ده بشکره او ده او یعنی چی؟ بونن کار لسر او و تانه دکتر قاسم لوب کن تنیا کار لسر اوانه دکن که دزانن ایران کندلان لیان ناشی و نوری زاده بانگان دکن آقای عبدالله مهتدی نازنین آقای هجری عزیز فرزند ایران زمین باشا راستی دلان بوا خوشه که نوری زاده یک آوا پیان حل بله که خورن من هم روژه پتان حل دلان بلان باز لسر بخوید لو سردمی دا که تو لناو حزبی دموکراتی کردستان ایران دا خبات دا کرد و وکو روشنامه وانی درک دا کوتی کارد دا کرد یک اگلو کسانی که زور میوانی برنامه کرد دا بوله بشی فارسی علی رزا نوری زاده و ایام استیو رخنت اللو هی که سرکردکان لرای اوان در دا کون لکه تک دا خودیم روشنامه وان فارسی ل میوانی تو دا بوله برنامه کرد دا بوله تلیزونی اوان در دا کوت ایا وان نتوانن اورخنی لتو بگرن باولین یان کوملگی روشاتی کورسان نتوانن اورخنی لتو بگری که بو سردمان میوانداری لا کسایتی شو کوالی رزان وجزاد گرتو بالا دیار من لرا گاندنه کارم کردو که هو وابسته به حزب دموکراتی کورستان ایران و من زور جار لو بابتو سانسور کرام که تنانت اگر کتو ما کس یک دبه دعوت بکری کتو انا نابدا چا چگو بیری سر بخوی خوازیه بیری لگل ام یگنیه فلانی دعوت بکره فی ساری کواتا کسکان دیاری دکره کتو چی دعوت بکی و تو کاتی کش لوی کار دکی و دنگ و رنگی حزبه کی تو ناچاری به پی سیاست حزبه کب جوله یو ناچاری لسر فدرالیزم برنامه بکی من دهان برنامه لسر فدرالیزم کردو و خلقی کم دعوت کردو لدفاع لفدرالیزم چون که سیاست حزبه کبو بو من وک خوم که قسم کردو باسم لسر بخوی کردو و کاتی خوشی که باسی سر بخویم کردو و نوینری حزبی دموکرات قسم نکردو لیه چو بلم امن کسی که سر بخوی خوازم یا حزبی دموکرات لعینی که سر بخوی خوازم بویا دیارا لو بابتوا براستی من همیشه کتومه چه اگه به فارسی قصده کم چه اگه میوانی که وگ نوری زادم هبو داوای لبردن لهمو ملت کم دکم کات یک بزمانی دا جیر کردکم تنان قصده کم که زور جار بو اویا که او تیه بگا که من ویستو دا خوازیم چیه بلام سر رای اوش داوای لبردن لملت کم دکم که بزمان قصده کم که زمانی سرکتا زمانی شکنجه زمانی که منی پی آسی میله دکره زمانی که منی پی دا جیر کراو بله رخنه که لا
حزبەکانی فدراليز خوا فدراليزم خواز لا سر بخوي خواز كاين دغرن و هيك ام حزبانا حزبي رسن و حزبي هالقلاوي ناو كومغي خواني شتيك هكا زور زار لا سياسه كان دويستين اگر فرسيان لو بكين بزوت نو برهمي شويه برهمي فارسي چي دي كردستان برهمي لاني چي دريكيه يعني هالقلاوي هني و خلشي كردستان ديارة نازانم رسن و نارسن و اوانا هندك و شي زور دورن لكسي سياسية وك بكاري بينك او حزب الرسنة او حزب النارسنة يا اويك اوان بيان وابي بوينا حزب ديمقراطي كردستاني ايران بيوا اگر مشروعية ندا يا دان بحزب ديمقراطي كردستان دانه هنا او مشروعية نيا كو غلطة نا ايمن نا اوان نهيج لاني كي كردستاني مشروعية لحزبك ديكي كردستاني ورناقري مشروعية لخلقي كردستان وردقري او جا خويمو لأفريقا ونهاتون هم لا ناو جرقي روشلات وهاتوين باز لا برسي سر بخوي دكين هو دبي اما دروس كراوي لا يعني يا بارشي كي ديكا يا هيزي كي دركي بين هم اختاك بخمان هل قلاوي او بارشين وخريكين خباتي بودكين كواتا اوشتا اوشتا زور زور بمانايا وتنيانت تنيابو اويكا او لا انا بشكين دريم وبو اغا داريت وجيغي داخش تنیا لنیو کرد دا او هزانه که به اصلاح خواهن پی رسانه خواهنی میجو یکن هر اوانن داوار فدرالی دکن لنیو نتوکانی دی که دا عربکان بلوچکان ترک آزریکان او حزبانی که خواهن میجو یکی کنن همو باز لسیستمی سربخویی دکن باز لسربخوی خوازی دکن و اوانی تازه دامزراون و کمینن اوانه باز لفدرالی دکن که لگل حزب دیموکراتو کۆمەڵەوانەش هاوپەیمان جابوویە حزبی دیموکرات دیسانیش دەڵم بەپێی ئەو ئەرکەی لە ئەستۆیەتی وەک حزبێکی مێژوویی وەک حزبێک کە ئەگە خۆی پێدرێژەدەری ڕێگەی پێشەوە قازی محەممەد و کۆماری کوردستانە دەبوو باسی لە سەربەخۆیی کردبایە و ترسی لە ئێرانەکان نەبارە ئەو ترسە لە چیەوە سەرچاوە دەگرێت لە لای دیموکراتەکان کە ئێوە باسی لەوە دەکەن ديارة براستي براستي بوم بوم رونيكا اوان اوان لتشي ايراني كان دا ترسي اوان لتشي فارسا كان دا ترسي اوان لولا ترسي زورجار لفارسا كان كبوينا ناويرن بيواندي لقل ولاتي كي وكو اسرائيل عربستان امريكا بقرن كواتشيا هنديك بناو اوبوزيسيوني ايراني وتواويت خواس رخناها اللي دقرن كي يو بيواندي تان لقل عربستان واسرائيل هشا امن بو خباتي نتوكي خوم پیوانديم لگل هر ولاتي كبير چه پیواندي كي بفارسو با ايرانه كان هيا يا بوده بمن با پی ويستي اوان بينام برنامه بو حزبكم يا بو ولاتكم يا بو نتوكم داب رجن اوان با پی اوا برنامه بو حزبكان يان داد رجن كويستي ايرانه كان چيا بوه تنانن لفدرالة كادا ترسيم كاتيك ناويرن بجرعتوا باس لوبكن او فدرالي ايما دمانوي او نقشة كيهتي او فدرالي ايما دمانوي بريتيا لكرماشان و ايلامو لو ناوشانا ناويرن براشكاوي او ابلر ونازانم ترسيان لفارس و ايرانا كانت شيا ديارة بشيكي نبوني اعتماد بخويا فداخوا او نسلك استالني وحزبي ديمقراط دايا و بتعبتي نسلكونا كينا وحزبي ديمقراط لبرامبر ايران كان ده اعتمادي بخوينيا اعتماد بنفسي نيا متماني بخوينيا وكاتيك لقل فارسي قصدك ناتوان بدنجي كي دليرا و ولامي فارسك بداتوا سريداد خاوة زور بهيواشي بلام كاتيك لقل روجنا منوسي كي كرد دادنشي دنجي برز دكاتوا ايما قرفتا كمان اويا لقل دجمنان من دوستایتی دکن لگل خومن سیاست دکن سیاست بو او نهاتو که ایم با یکو بیکن سیاست بو او هاتو ایم لگل دجمنان من بیکن وکو سروکی بزوت نوی سر بای قوای خوازانی کردستان رولی نواندی هاو کاری حزبکانی کردستان ایران چون حال دستنگینی دیار بریا نواندی هاو کاری که هر بناوی ایرانیشی بخو
خوی ولکاندو بریا توانی باید توضیح بهستر بیه که ببیتا الترناتیبه که ببیتا کارتیک لبرانبر لانی کم ایرانی کنده که بله بله اما ناونده که آوا بهزین و دعوی فدرالی دکن بله هم تنیا بریتیه لدموکراتو کوملا و نیتوانی و هزا کانی دی که لدوری خوی کوب کاتو حتی فدرال خوازو خود مختاری طلبش نیتوانی و این دی که لدوری خوی کوب کاتو و تنیا بریتیه لو دولانا و تنیا شتی که وگ حالتی که وگ ناوک دنا باور دانه حزب دموکرات باوری پیتی نه کاملا باوری پیدی. اوان اگر راز ده کن حزب دموکرات بوده بناوی هزی پیشمرگی کردستان هز داره مصری. باشه ولی تو لناوندی هاو کاری ده بلا حزب دموکرات صد پیشمرگی ترخام که بو ناوندی هاو کاری. کاملا کن صد یکی صد پیشمرگی ترخام کن بو ناوندی هاو کاری و او جار هزی پیشمرگی کردستان داب مصری. نک تو تاگ لعنه بی هزی اک داب مصری بنیوی هزی پیشمرگی کردستان. بویا اوان لناوندی هاوکاری در نیان توانی و او جوری پیویست تناند با خویان بیک و کار بکنو سرکوتو بن و یک مسئله دیگه که ناوندی هاوکاری یا حزب فدرال خواز و تواویت خواز کن در توانن لبرانبر ایران کن در و کارتی فشار استفاده لیب کن او خویه که پیان بلن بیان ترسینن لوی که بلن هیزو لاینا ایرانی کن که ایو دلن ایم فدرالیش من قبول نیا لوا بترسین که لکردستان هیزی سربخوی خواز درست بوا و لسربخوی کمتر راضی نین و اوی که ایو پیدالن ایران خریکن اوانه دانه تزیه کن با او وکارتی فشار استفاده بکن لبرانبر ایرانی کن دا کلانی کم ایرانی کن با وقت بقناعت بگینن که بله لگل سیستمی که فدرالی لگلیان ریک بکون ایم دبینین که حزب سربخوی خواز کن لو جیگانیه و تاشتا داوین لینه که او که بجدار بن ویش دگره تو سر او بیرو باوری سر بخویی که اوان بروشلاتی کلسان هیانه با نوانده سر بخویی خوازکان و لینه سیاسی کانی که پیوندیان بپرسی سر بخویی روشلاتی کلسان و بیرگان لده مزراندنی برای چی کردستانی یا نوانده چی هاو کاری نکردوتا دیار برا دبه به همو هزکان دروز بکره بلا موگ نواند یا وک کنگری سر بخویی خوازان یا نواندی سر بخویی خوازان شتێکی پێویست و زەروریە و ئێمە ئەگەر وەک لایەنی سەربەخۆیی خواست وەک کورد نەتوانین لە دەوری یەک مێز دابنیشین و بە یەکەوە ڕێک بکەوین دەبێ بڵێم لە خەباتەکەماندا ڕاست نین و درۆ دەکەین لەگەڵ میلەتەکەمان باشە چۆنە ئێمە وەک سەربەخۆیی خواست ئێمە وەک بزوتنەوەی سەربەخۆیی خوازانی کوردستان ناوی ئەحزابی دیکە نایانە ئێمە چۆنە دەتوانین لەگەڵ عەرەبی ئەهوازی و بەلوچ و تورکی ئازەری و ئەوانە لەسەر یەک مێزداب نیشین وەک سەربەخۆی خواست بە یەکەوە هاوپەیمانی پێک بێنین بەڵام لەگەڵ کورد نەتوانین کەواتە ئێمە لە خەباتەکەماندا ڕاستگۆ نین ئەگەر نەتوانین ئێمە وەک بزووتنەوە بەنامەی ڕەسمی دیارە لە سەرەتای دامەزرانەوە سەردانی هەموو حیزبەکانمان کردو تەنیا لایەنێک کە ئیزنی نەدا سەردانی پێی حیزبی دیموکراتی کوردستانی ئێران بوو دەنا لایەنەکانی دیکە همو سردان ما کردون لگلان دانشتون و او مسئلش ما مطرح کردون به طیبتی لگه سر بخوی خواست کن که بینین اگر نبین به یک حزبیش بینین ناوند یک یا کنگره یک داب مزرین همو لچوارچی وی قصدا همو آمد بلام کرده چیت بواری عملی و تا استا به داخوا شتیگ نکراو بلام وانی که من پی گشبین نبم من پی گشبینم که سر بخوی خواست کن دەتوانن لە دەوری یەک مێز کۆ ببنەوە و لە دواییین دانیشتنماندا کە ئێمە نزیک مانگێک لەمەوبەر سەر لە نوێنامەیەکمان بۆ هەموو حیزبە سەربەخۆی خوازەکان نارد و دەعوەتمان کردن کە بە یەکەوە دابنیشین و لەو پەیوەندەدا قسە بکەین و هەموو هاتنە سەر خەت بەختەوەرانە قسەمان کرد و تا ڕادەیەک هەندێک لە حیزبەکانی سەربەخۆی خواز لەسەر ئەوە ڕێککەوتین و بە زووی دەبێت خەڵکی کوردستان ئاگادار بکەینەوە کە ناوەندێک یا کۆنگرەیەکی لەو چەشنەدا دەمەزرێ کە ئێمە ئەگەر لە هاوپەیمانیەک لەگەڵ بەلوچ و عەرەب و نەتەوە غەیرە فارسەکاندا بەشداریمان کرد ئێمە وەک هاوپەیمانێکی کوردی لەوێدا بەشداری بکەین نەک وەک بزوتنەوەی سەربەخۆی خوازان یا پارتی سەربەستی یا پارتی ئازادی یا هیچ لایەنێکی دیکە وەک کورد وەک نوێنەری کورد ئێمە لەوێ دەنگمان هەبێ و سەنگ و قورسایی کورد لەوێ نیشان بدەین واتە پەیوەندی و لایەنانەی کە داوای سەربەخۆی بۆ ڕۆژهەڵاتی کوردستان دەکەن پەیوەندیەکی بەهێزە لە ئێستادا
بله ئێمە پەیوەندیەکانمان زۆر زۆر بەهێزە لە وەک سەربەخۆی خواست و خۆشبەختانە هیچ ناکۆکیەك و اختلافێک لە نێوان ئێمەدا وەک سەربەخۆی خواست بوونی نیە. بله، حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان دیموکراتەکان و کۆمەڵەکان دەڵێن کە پێگەی سەرەکی ئەو حیزبانە لە ناو خەڵکی کوردستانە، لە ناو کۆمەڵگەی ڕۆژهەڵاتی کوردستانە. ئێوە کە وەکو حیزبێکی تازە دەستان بەکار کردووە، ماوەیەکە حیزبەکەتان ڕاگەیاندووە و بەشی هەرە زۆری ئەندامەکانتان لە دەرەوەی وڵاتن، پێگەی بزووتنەوەی سەربەخۆی خوازانی کوردستان چوێ؟ دیارە ئێمە وەک ئەوەی کە ناوەندی خەباتەکەمان ڕۆژهەڵاتە و کار بۆ ڕۆژهەڵاتە، سەتاسەت پێگەی ئێمە ڕۆژهەڵات و قوڵای استراتیژی ئێمە کرماشان و ئیلام و بەختیارەکان و لێوە زۆرمان کار کردو بەڵێ و لەو ماوەشدا بەڵێ وەکو بزوتنەوە کەلک لە دەستەواژەی ڕۆژهەڵاتی کوردستان وەردەگرن یان کوردستانی ڕۆژهەڵات. ئێمە سەرەتا دیارە شەخسی من بە تایبەتی خەڵکم لە کوردستانی ڕۆژهەڵات وەردەگرت، بەڵام بە پێی بڕیاری جەمعی ئەندامانی ڕێبەری بەڵێ ئێستا کەلک لە ڕۆژهەڵاتی کوردستان وەردەگرین. واتە باوەڕتان بەوەیە کە کوردستان چوار بەشە و بەڵام خەباتی سیاسیتان لە ڕۆژهەڵاتی کوردستانە؟ بەڵێ، کوردستان بەرحەڵکراوەتە پێنج بەش و باوەڕمان وایە ئەگەر ڕۆژێک مەبەستان لە بەشی پێنجەم چێ بۆ ئەوەی بینەرانمان و جۆگرانمان بەردەنگەکانمان بزانن. ئەو بەشەی قەفقاز و یەکێتی سۆڤیەت کە دابەشکراوە بەسەر ئازەربایجان و ئەرمەنستان و قەفقاز و ئەو شوێنانەدا لە ڕوانگەی بزووتنەوە بەشەش خاکی کوردستان. بەڵێ بەڵێ، چونکە کوردێکی زۆری لێ نیشتەجێە و تەنانەت سەردەمانێک کۆمارێکیان هەبوو بە ناوی کۆماری سوور کەواتە ئەوان بوونیان هەیە و ئەمری واقعی ئەو ڕۆژ هەر ئەوەیە کە ئەوان لەوێ بوونیان هەیە و ئەو خاکە خاکی باب و باپیرانیانەوە لەوێ گەورە بوون و لەوێ ژیاون و کەواتە خاکی کوردستانە. ئێمە ئەوڕۆ ناتوانین باسی تەورێس بکەین کە بڵێ خاکی کوردستانە. سەردەمانێک بڵێ تاوڕێش خاکی کوردستان بووە، مەراغە خاکی کوردستان بووە، هەمەدان خاکی کوردستان بوو. هیچی نایی بزوتنەوەی سەربەخۆی خوازانی کوردستانە، نەک ڕۆژهەڵاتی کوردستان. لە کاتێکدا ئێوە خەبات بۆ بەشە دەکەن. بەڵێ، ئێمە لە هەلومەرجی ئەوڕۆدا خەباتەکەمان بۆ کوردستانی بۆ ڕۆژهەڵاتی کوردستانە. بەڵام ئەگەر ڕۆژێک توانیمان هەر چوار پارچەی کوردستان یا هەر پێنج پارچەی کوردستان بە یەکەوە گرێ بدرێتەوە، ئێمە وەک بزوتنەوەی سەربەخۆی خوازانی کوردستانی. بۆیە بۆیە جیای ناکەینەوە لە ئێستاوە کە بڵێن وەک ئەوەی کە ئێستا پارتی دیموکراتی کوردستانە، یەکێتی نیشتیمانی کوردستانە. حیزبەکانی باشووری کوردستان هیچی عێراقیان پێ بەخوایانەوە نەلکاندووە، تەنیا بەداخەوە ئەو حیزبانەی ڕۆژهەڵاتی کوردستانە کە و ئێرانیان بەخۆیانەوە لکاندووە. کەواتە پێتان وایە لە داهاتووی ڕۆژهەڵاتی کوردستان پرسی سەربەخۆی وەڵام دەربێ لەلایەن خەڵکەوە؟ چونکە ئەو جۆرەی کە باز دەکرێت داهاتووی ئێران سیستمێکی ناڕوونی هەیە کە خۆ چ لایەنێک دێتە سەرکار و چ کار بەدەست دەبێت، چ زۆرە سیستمێک دەست بەکار دەبێت، وەکو کەسێکی سەربەخۆی خواست پێتان وایە سەربەخۆی بە ڕۆژهەڵاتی کوردستان دەتوانێ وەڵام دەربێ یان دەکرێ لە بابەتێکی کەمتر لە سەربەخۆییەوە بەرەو سەربەخۆی کوردستان بچن؟ ئێمە ئەگەر ڕژیمی ئێستا بڕوخێ و نەتوانین ئەو دەرفەتە بە قازانجی خۆمان بخۆزینەوە و سەربەخۆی خۆمان ڕانەگەێنین، سەر لێن ئەگەر بڵن فدراڵیتان دەدەینێت شتان دەدەینێ، سەر لە نوێ پاش ساڵێک لە بەدەسەڵات گەیشتنی دەسەڵاتی تازە بەدەسەڵات گەیشت و ڕژیمی تازە بەدەسەڵات گەیشت و دیسان دەبێت کورد و شاخ کەوێتەوە وەک پێشمەرگەیەت. بۆیە ئێمە لە سەردەمی ڕووخانی ڕژیمدا، لە بەرەبەری ڕووخانی ڕژیمدا دەبێت ئەوەندە ئامادە بین کە لەوێدا ئیعلامی سەربەخۆی خۆمان سەربەخۆیمان ڕابگەیەنین. لەنا ئەگەر چاوەڕوان بکەین ڕژیم هێز بگرێتەوە، دەسەڵات هێز بگرێتەوە، هەروەکی سەرەتاش باسم کرد، ئەوان هێرشمان دەکەنە سەری و ئیزنمان نادەن کە هیچ مافێکمان هەبێت، تەنانەت مافی خوێندن بە زمانی کوردیش. باسی ڕووخانی ڕژیمی کۆماری ئیسلامیتان کرد.
لەگەڵ زۆربەی بوو کەسایەتی سیاسیانی کە قسم کردو بە تایبەتی ئەوانی کە لە دەرەوەی حیزبەکان باز لەوە دەکەن کە حیزبەکان لە چاوەڕوانی ڕوخانی کۆماری ئیسلامیدان واتە لە دەرەوەی ئەم بابەتە لە ئینتزار دانیشتوون و دەیانەوێ بە ڕووداوێک دەستی دەرەکی بێ جا بزوتنەوەی سەراسەری بێ خۆپیشاندانی سەراسەری بێ ناڕزایی سەراسەری بێ کۆماری ئیسلامی بڕوخێ. ئێوەش وەکو حیزبێکی سەربەخۆی و خواست لە چاوەڕوانی ڕوخانی کۆماری ئیسلامیدان یان بەرنامەتان هەیە بۆ ڕوخانی کۆماری ئیسلام؟ بێگومان بەرنامەمان هەیە بۆ ڕوخانی کۆماری ئیسلام، بەڵام ئەوە واقعیەتێکە و ناکرێ ئینکاری بکەین کە بەتەنێ بەگەلی کورد کۆماری ئیسلامی ئێران یا ڕژیمی ئێران ناڕوخێندرێ. ئێمە بۆیە لە هەوڵدان لەگەڵ نەتەوەکانی دیکە کە سەربەخۆی خوازن پەیوەندێکی باشمان هەبێ کە بۆوێنە ئەگەر عەرەبەکان بتوانن بەسەربەخۆی خۆیان بگەن و وڵاتانی عەرەبیش پشتیوانیان لێ بکەن، تورکە ئازێرەکان بتوانن، بەلوچەکان بتوانن، باشە ئێمەی کورد بۆ ناتوانین. کەواتە ئێمە لە پەیوەندیەکانماندا لەگەڵ ئەوان پتەوکردنی خەباتەکەمان لەگەڵ ئەوان هەوڵ بۆ ڕوخانی کۆماری ئیسلامی دەدەین و هاوکار لە ڕێگەی لۆبیگەریەوە لە ڕێگەی پەیداکردنی دۆستەوە و ئەوەشمان پێخراب نییە ئەگەر وڵاتێکی دەرەکی دەستێوەردان بکە، ئەگەر ئامریکا هێرشێکی نیزامی بکاتە سەر ئێران و ئێران ڕژیمی ئێران بەو شێوە بڕوخێ. ڕژیمی ئێران ئێوە پشتیوانی لەوە چالاکیەک دەکەن ئەگەر هاتو هێزێک وڵاتێکی دەرەوە پەلاماری کۆماری ئیسلامی یان خاکی ئێران بێت. بێگومان ئێمە لە کۆبوونەوەی وەرشۆ کە ئەمریکا ڕێکخست بوو بەشدار بووین، تەنیا وەک بزوتنەوەی سەربەخۆی خوازانی کوردستان بەشدار بووین و تەنانەت لەوێ بەنامەی ڕەسمی نەکەروەگێمە وەک هەموو لایەنە سەربەخۆی خوازی سەربەنەتەوە غەیرە پارسەکان بەنامەی ڕەسمی داوامان کردووە کە ئەگەر وەها شتێک بکرێت ئێمە بە هەموو شێوەیەک ئامادەین کە پاڵپشت بین و پشتیوانی ئەو مەسەلەیە بین. ئێمە هێرشێکی نیزامی ئاشتی خوازانە بۆ ڕوخانی ڕژیممان پێ کارێکی باشە، باوەڕمان زیاتر بەوەیە کە ڕژیم بە شێوەی قەهرامی زیا بە شێوەی چەکداری دەتوانێت بڕوخێندرێ. خەباتی مەدەنی پێویستە، بەڵام خەباتی مەدەنی کڵاو لەسەر خەڵکی نانە، کڵاو نانە لەسەر خەڵک. خەباتی مەدەنی شتێک نییە کە ڕژیمێکی پێبڕوخێ کە هیچ باوەڕێکی بە وتووێژ و دانوستان و لەو جۆرە بابەتانە نییە، باوەڕی بە دیموکراسی نییە. تۆ لە شوێنێکی زۆر زۆر دیموکراتدا دەتوانی خەباتی مەدەنی باز بکەی، ئەویش ئێستاش وەڵام دەر نییە. جین شارپ کە باوکی خەباتی مەدەنیە لە ئامریکا کاتێککە کتێبەکەی نووسی کە خەباتی مەدەنی بە شێوەیەک بکرێ، تەنیا بۆ کانالیزەکردنی ئەو خەباتە بوو کە لە ئامریکا بکرێ کە بۆ خۆیان لەژێر کۆنتترۆڵی خۆیان دابێت و ئەو خەباتە مەدەنیە پەرە پێبدەن لە وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاستدا بۆی کە خەڵک بخاپڵێ بە خەباتی مەدەنیەوە. دەنا خەباتی مەدەنی ڕژیمی پێناڕوخێ. بەڵێ، لە ماوەی ڕابردوودا چەند جار سەردانی عەرەبستانی سعودیت کردووە. ئەم سەردانانە پەیوەندی بە زووتنەوەی سەربەخۆی خوازانی کوردستانەوە هەیە، چەندە پەیوەندی بە پرسی کورد لە ڕۆژهەڵاتی کوردستانەوە هەیە یان تەنیا سەردانێکی شەخسی بوو؟ چونکە کاردانەوەکان لە میدیا زۆر بوون بۆ ئەوە پرسیارم هێنا گۆڕ. دەستخۆش. دیارە سەردانی من لە عەرەبستان یەکەم جار ئەو کاتی بەرپرسی کۆمیتەی حزبی دیموکراتی کوردستانی ئێران بووم لە فەرەنسا. دیارە کاکشاو حوسێنی لە وتووێژێک لەگەڵ بی بی سی ڕەتی کردەوە کە بەڵێ جەمالی پورکەریم هیچ بەرپرسایەتێکی لە حزبی دیموکرات دانی و بە ئاگاداری شەخسی کار مستەفا هیجری بوو کە من شومار ڕاستە. ئەوە ڕەنگە بۆ یەکەم جار لە وتووێژێکدا ئاو بە سەراحەت باسی و ئامانجیش ئەوە بوو کە عەرەبستانی سعودی وەک چۆن پشتیوانی لە خەباتی عەرەبەکانی ئەهواز و بەلوشەکان و تەنانەت مجاهدین و سەڵتەنەت تەلەبەکانیش دەکا، ئەوە پشتیوانی لە خەباتی ئێمەی کوردیش بکە. بەڵام پەیامی من لەوێ ئەوە بوو کە ئێمە وەک کورد ئامادەین بین و لەو خەباتەدا کە نەتەوەکانی دیکەش بەشدارن بەشدار بین. ئێمە وەک لایەنی مەذهبی بەشدار نین، چونکە ئەگەر بڕیار بێ ئێمە لایەنی مەذهب زەخکەینەوە زەرەرمان کردووە. کوردی شیعەمان هەیە، کوردی سنیمان هەیە، یارسانمان هەیە، وەکتوومانە ئێمە دەبێت بەوە قبول بکەن کە ئێمە کوردی. وەڵامی کاربەدەستانی عەرەبستانی سعودی چ بوو لە دانیشتنەکانت کە لەگەڵیان گفتوگۆت دەکرد؟
اوان آماده اوان تیره که هاو کاریمان و ایم استاوک بزوت نوش او پیوان دیمان هر راگرتو و دیار نیشارمو رنگ جار یا دو جار لسردانه کن کردانه و یکی زوری لکوت به تو بلا من بلانی که مو پینستا شش جار سردانی عربستانی سعودیم کردو سردانی اسرائیلم کردو و داوای یارمتیشم کردو با راش کاری با خباتی یکم زره باز دو ده کن که سردان اسرائیلشتن کردو سردانی کردن تام بو اسرائیل چې پیوند یک دا بو و بچمه واستک سردانی ولات اسرائیل تن کردو به همان مبست که سردانی عربستان ما کردو که پیمان و عربستان مادام ایران به دجمنی خوید زانه و ایمه ده توین لبوار استراتیجی و وقت دوست چاوی لبکن اسرائیلش به هماش دیار الله سایت که رژیم دا باز کراوه که سردانی من بو اسرائیل وانه چونکه نمشار دو توا و بلاش مو طبيعية چونك يكيق لمشكلاتي او يكي استا اوپوزيسيوني كردا با ديموكراتو كومالاوا يكيق لمشكلاتي هيانا تعريفي اوان بداخل تعريفي اوان لعربستانش شو لإسرائيلش هما تعريفك رجيم إيران هيتي وقتا يكتو اوپوزيسيوني او رجيمي شون دبي ليك دانوتو تعريف الناس ياوي بنسبة إسرائيل يا بنسبة عربستان همان تعريف به يا لإيران بترسيكا لخدي كومار إسلامي بترسيكا برشاس بي أول لدى داتو بيوانديد بعربستان يا إسرائيل وهي بويا بيواندي برقرار نكي أو مشكلة إيما لحالك دا بباوري من إيما أجر خباتا كما خوش بيوه وبمعنى هوي بجدي كاري بوكين أجر أمريكا يارمتي ما بدا هر پیشوازی لیده کن اگر اسرائیل و عربستان و کویت و امارات و هر ولاتی یارمتی منی کرد بده با گیشتن به آمان جکم دستی یارمتی براده کشم و دعوی یارمتی لیده کم بطای بطی لگل اوانی که دجمنی هاو بشین لگل کمار اسلامی ایران یا لگل رژیم ایران دنگد نیا که اگزمان ببورن جگر لعربستان سعودی و اسرائیل که یو سردان تان کردون وکو بزوتنا و سردانی چه ولاتانی که دیگه تان کردون با پال پشتی اوان لبزوتنا و یکو لروشلات کردستان ایمه لگل امریکا اکان دانشتون بلام سردانی امریکا من نکردو دیار دعوت بوین بو امریکا بو کوبون و یکا پر جیرا بلام به های اوکا مجاهدین خلق را که خصبو ایمه هاوشان لگل حزب کردی اکانی دیگه بایکوت من کرد تنها دعوت نامه رسمی حتی ویزای 10 ساله با اندامان من هات او بلام بشداری من نکرد لبر او مسئله که مجاهدین را کی خصبو بلام بتهای بتهی لگل اندانشتون چلا فرانسه ولا پاریس لگل لاین کار بدستانی آمریکایی لگل کار بدستانی ولاتانی دیکش دیار کم تازور جال فینلاند و سوئد و او ولاتانی اسکاندینایی آن را بگر دانشتن من هبو نامه من بوناردون داوای هاو کاری من لیکردون ولی فرانسوش به تایبتی تر که به هوی اوی من بخوم لفرانسا حضورم هیا لگل وزارتی در و وزارتی نوخو و اوان بزوت نو به تواوی دناسن و بلینی هاو کاریشان داوا لزور بوهدا و به تایبتی لبواری امنی و اوان زور زور هاو کاری هم دکن بله امال کتایی گفتو با کمان نزیک دبینه و اگر روانگی یکی رخنهی سبارد با کوی گفتگو که یعنی لسر دوخی استای پرسی کرد لروشلاتی کردستان بابته که باس مالی و نکربه دتوانن لماوی دوخو لک خسا کانتان کم بفرم بباوری من ایم بو اوی که بتوانیم لو خبات من دا سر کبین دبی کرب کیم بو اوی که من دالانی کوملگای کردستان من دالانی نتوی کرد رابینین که خوان پی ایرانی و عراقی و سوری و ترکی نبه دبه کار لسر او بکن که هستی ناسیونالیسمی هستی ناسیونالیستی برستر بکریتاو هستی نتویی برستر بکریتاو ایمه پیوستی من بر ریخراوی که وک جولک کن وک ریخراوی سیهیونیست که توانی جولکانی همو دنیا کوب کاتاو ولی هیچ ولاتیک بخواهم درست ایمه همانا بلام نتوانی درستی بکن چونکه او هست ناسیونالیستی او هست نتویی او انده به هز نکراوا به هوی بونی احزابی که چب بون بداخوا چب لکردستان چب بون لکردستان همیشه دجی نتوایتی بون بود دجی نتوا بون جا هر چپیک بو بی
هرچەند لە وڵاتانی ئازاد و دموکراتدا وانە ئەو چەپەی ئەحزابی ئێمە لێی تێگەیشتوون بە تەرجمەی هەمان دەقەکانە هەمان کتێبەکانەکە فارسەکان و ئێرانەکان بۆیان تەرجمە کردوونەوە و ئەوان بە پێی ئەوان لە چەپ گەیشتوون پێیان وایە ناسیۆنالیست بوون و ناسیۆنالیزم خراپە لە حاڵێکدا چەپەکان لە وڵاتانی ئوروپایی ناسیۆنالیستن ناتوانی باسی خاکی فەرانسا بکەی بڵێ لە تێکی لێوە دەکەم چەپەکانن وە جۆرا بدێن کە ناسیۆنالیستن بەڵام لەلای ئێمە چونکە فارسەکان و ئێرانەکان هاتوون کتێبەکانی مارکس و ئەنگلیسیان بۆ لێنینیان بۆ تەرجمە کردووینەوە ئێمە بە پێی ئەوان خەریکین ڕەفتار دەکەین ئێمە ناسیۆنالیست بوونمان بۆ خۆمان پێ نامەشروعە بەڵام بۆ ئێرانەکانمان پێ مەشروعە کابرای چەپ ناسیۆنالیستی تۆخی ئێرانیە بەڵام کاتێک دێتە سەر مەسەلەی کورد هیوانە بێ ناسیۆنالیست بێ ناسیۆنالیستی بەرچاو تەنگ و نازانم ئەو شانە نازانم لە کوێ دێنن و فارسەکان بۆیان داتاشیون ناسیۆنالیزمی بەرچاو تەنگمان نیە ناسیۆنالیزم ناسیۆنالیزمە ئەگە وای لێهات کە تونڕە بوو دەبێتە فاشیزم کە کورد فاشیزم نییە دەوڵەتی نیە تا فاشیزم بێ دەسەڵاتێکی نیە تا فاشیزم بێ جا بۆیە پێویستە ئێمە هەستی ناسیۆنالیستی لە نێو کۆمەڵگای خۆماندا بەرز بکەینەوە کە تا ڕادەیەک دیسان دەڵێم من پێی خۆشبینم کۆمەڵگای ڕۆژهەڵات زۆر لە پێش ئەحزابی چەپ و کۆمەڵە و دموکراتەکانە ئەوەی ئەوان داوای دەکەن لە ڕۆژهەڵات بە دەبرابەر زیاتر داوا دەکرێت زمان پور کەریم سەرۆکی بزوتنەوەی سەربەخۆی خوازانی کوردستان زۆر سپاس بۆ بەشداریت لەو گفتوگۆیە زۆر سپاس بۆ جنابیشت هیوای کاتێک شاد و بەدەخواست